خەڵکی چەپ و ئەلمانی ئەوە مافی خۆیێتی چۆن ئاڵێ بە سندێک موسڵمانی شتێککەوتووین پێمان وایە، حماس دەست پێش خەری کردووە و هەڵێ کردووە و شعرێکی نوستووی بە خەبەر هێناوە و هەندێک ئەو قسە و باسانە لەناو مسلمانانی شەیە بداخەوە بەڵام ئەگەریێمە خوێنەوە بە واقعی فەنەستین و ئیسرائیل وە داگیرکاریەکە و زیندانیەکانیان و ئامەرەە خستەکانی ئەمریکا و برریتانیا و ئیسرائیل و فەڕەنسا و ئەوانە بکەیت چی دێنن بەسەر غەزا چۆن غەزا سجنێکی محتەرەمە سجنێکی زۆ زۆر وەکوبلڵی هەچوار دەورەی تۆخ درراوە بەسەر غایەکان و فەلستینەکانداه هزار زیندانی هەیە ڕۆژانە500 ساڵە مناڵ ئەکوشرەیە ژەنە کوژرێ بیتول مەقدیس ئیهانەی پێدەکرێ باس لەوە بوو معامڕی گەورە هەبوو حماسیش دیارە بۆ خۆی لە وڵاتەکە یو ئەرکی خۆی دەزانی و خۆیان مەسئول نو و خۆیان دەزانن چن ماماڵ لەگەڵ ۆزکە بکەن و جوولەکە و ئیسرائیلیش دەناستن و مەتررسەکانی جنااس و یارە مەترسی گەورەترین شگردووە مەمثلن بۆ نمونە باس لەوە بووەکە بیتول مەقدز بکرێتە مۆزەخانە بیتولمەقد خودت بکرێتە بە تاي أبيب العبيب او انهم ركوتين لسلكراوه والله تاني عربي يك لدوي يكسري بس تبو بو تطبيع بو كرنوا خريب موضوع اكن بين بناوي قزيف فلسطين موضوع اكن بين بناوي قدس موضوع اكن بنا بناوي مقدسات موضوع اكن بين بناوي شوينك ی ببلەی یەکەمی مسلمانانە مەسرای پێغم بەرمانە سەل الله و عليهی وس لەلم شتێک نمیمێنێ لەوانە هەستێک نمیمێنێ بۆ ففللستینەکان بوونیان هەبێ هەموو وڵاتەکان داگیر بکرێ ئەو خۆی لەوەیە مسئولەقییادی هەیە شع ئازانی هەیە فق هەزانانی هەیە مو آناتەکە خۆی دەزانێت شتێکی وارەکان من لێرەوە هەڵە دەکەم کە فوابوووامدم یا تەقیمی وەزعکانیان بکەم ئەوان ئەو مەترسیە گەورانیان بو بو ري ري او کوبلای ها سپیکر دو بوپیان وابه د بیر ربی وضع کبرن د به او دنیا کبره مری اوان متفريج او هموی آماده باشی فلسطین قضیه کین مینه او قدس نه مینه او قضیه کی ایمانیه او عقیدتیه او مصمانانه او وخوینیا نه او خاکیانه او هم اوانه داگیر دکره ای مجبور ربی وضع کبرن قوراش یا <applause> مثلا دوی پیش حوتی اوکټوبر لقل دوی حوتی كتو بردنيا جاوازا يا لا تو دولتي فلسطين دكري باس لا هودنا دكري بس لا برداني سجنا كان دكري باس لا فشل هناني تطبيع دكري لا والله تان دا باس لا زندو كنوي حسني زندو بنوي حسني مسلمانا والله تاني عربي جاري كي شرم د شرم دا انغري لا بردمي اه قال كاو ريزبه بس بو اوي اه برو تطبيع برون لقال اسرائيل اسرائيل خريج بوجولك وايلي بلا دنيا دا قومي كي ازرا و قەومێکی مەسللەن سەردەستە قەومێککە کاریگەری بە هەموو دنیادا هەبێ خڵک لە ماڵەکەی خۆی ئەترسا پێی وا بوو مسادی ئیسرائیلی ئاگای لێ دو کەس بێکەوە کۆ وبانەوە پیان وابوو مسادی ئیسرائیل معلوماتەکان دەزانێت ئەوانە هەموو چو ئاوە هەمووی فشەلی هێ، ئێستاخریکە ئییسرائیل وەکو دەوڵەت بە دەوڵەتێکی لاوازی هەش موساات وەکو دەزگایەکی سیخۆری و ئەمنی بەدەستگایەکی بێتوانە هەموو ئەوانە گۆڵانکارین مەەر منتیقەکە هاتن.